گەنمەکە یەکەم جار ئەبێ گەنمێکی باش بێ دووەمیش گەنمێکی پاک بێ سێمیش بە ئاوێکی پاک بشۆرێتەوە ئیتر بیکوڵێنیت بە ئاگر تامێکی تری هەیە. وەڵا ئێمە هەر لێرەکانە هەر خەریکی ئیشی کوردەوارین لێرەکانە تر هەر هەوڵمان نا کەمیشە کوردەواریانە لە کۆنەوە هەوە لە باپیرانمانەوە هەر ئەمانەیە دووبارە بێتەوە ئەنجا ئەم ئیشەش ئیشە ئیشێکی خۆشە هەر حەزمان لەم ئیشە کوردەواری و پاک وتەمیزەیە ئەم ساوەرە لێرە کوڵێنین ئەم گەرمایکەین بە دان و لە دوای ئەوەی کەین وشکەکەین وەکەین بە ساوەر لە دو ئەوە ساوەرەکەش لێرەکانە ئەفرۆشینەوە حەزمان لەم ئیشەیە. بۆ دانولە نییە وشکەکەنەوە بۆ ساوەریش؟ بەڵێ وشکەکەنەوە بۆ ساوەریش بەڵێ. ئەم ئیشە زەحمەت نییە بۆ ئێوە؟ نەوەڵا ئیشێکی خۆشە زەحمەتیەکەی کەمترێکە ئینجا کە ئیشی خۆشە بێ ئەوەنە هەست بە ماندووبوون ناکەی بەرهەمی هەیە. لێزانیت؟ وەڵایی تۆز تۆز ئەمساڵ فێر بووین. بەڵێ. سەرەتا چی ئەکەی چۆنە گەنمەکە چۆن ئەهێنن لە کوێ ئەهێنن؟ گەنمەکە یەکەم جار ئەبێ گەنمێکی باش بێ دووەمیش گەنمێکی پاک بێ سێیەمیش بە ئاوێکی پاک بشۆرێتەوە ئیتر بیکوڵێنیت بە ئاگر تامێکی تری هەیە. بە ئاگریش دەیکەن؟ بەڵێ بەڵێ. باشە ئەی ئەوە تا چەنە زەحمەتە ئەم گەرمایە؟ وەڵی زۆر زەحمەت نییە چونکە شارباژێڕ فێنکە وەکو شوێنەکانی تر نییە ناو شار گەرم بێت. باشە ئەمە بەدەمەوە هاتنی هاوڵاتیان چۆنە بۆی؟ وەڵا لەخوا بەزای بە هاوڵاتیان ئێمە پێ خۆشحاڵین بە هاوڵاتیان زۆر بەخێر بێن ئێمە هادێن ئێرەکانە ڕێزیان لێگرین ئاخێن سەرچاومان بەرهەمەکەشمان بەرهەمێکی دەرەجەیەکە شکر بخوا لە شارباژێرە زۆر بێ غەل و غەشە. هاوڵاتیان حەزیان لێیە. لەخوا بەزیا بێ زۆر شکر بخوا هەموو ڕۆژانی جوعمان دوو مەنجەڵە کوڵێنین هەتاوەکو پێنجشەممە دێتەوە ساوەرمان نامێنێ شکر بخوا. یعنی بە دان و لێی زیاتر هاوڵاتیان خواستیان هەیە؟ نا بە ساوەری زیاتر بە ساوەری هاوڵاتیان دان هێنە سەرە. بەڵێ بە ساوەری ئێمە ئی کوڵێ ئەم پاکیەکەینەوە لە بێژنگین دوای ئەوە ئەیشۆینەوە دوای ئەوە ئەهێنین کە شۆربا دەکەین مەنجەڵ و بە دارێک کوڵێنین لە دوا ئەوە ئەخێنە وشکیەکەینەوە لە دوا ئەوە گەنمەکە ئەبژێرین ئەو شتێکی تیا بێ بژێرین لە دوا ئەو بژاردنە ئەنجا ئەیبین بۆ ئاش و لاشین و ساوەرەکەین و بێرەی فرۆشین. ئەمە تاکەی ئێوە ئەمە لێرە دروست دەکەن؟ وەڵاهی هاوین بەردەوامە بن؟ هەتاوەکو وەرزی وشککردن هەبێ ئێمە شتەکان وشکەکەینەوە ئیتر کە وەرزی وشککردن نەما ئەو کاتە زەخیرەیەکەین و بۆ زستان ئەیفرۆشین. ئەرکە قورسەکە زیاتر لەسەر شانی کامتانە؟ دایم لەسەر منە. گیر بەدەستێک؟ ئەرە وەڵا گەوگیر بەدەست منم. گیرە ماشەڵا و نەگەورەیە بە تۆ نەبێ. لە خزمەتام. دەستان خۆش بێ. زۆر زۆر سپاس خۆشحاڵ بووین بە هاتنتان.